سەتەلایتا ئێن ئاڕ تی تەماشە بکن. ئەز دەخیلی شەمۆ دگەل بەفراوی نوری هیڤیا دەمێن خوەش ji we re dixwazim. ئەمڕۆش هەواڵە نێوخۆییەکانی ئەمریکا و ناوچەکە ناوەڕۆکی بەرنامەکەمان دەبێ، لەوانەش هەواڵ و زانیاری زۆرتر سەبارەت بە پشکنینی شوێنی نیشتەجێبوونی دانۆڵد ترامپ لەلایەن ئێف بی ئایەوە و هەروەها زانیاری لەسەر هەڵاوسانی ئەمریکا و دابینکردنی یارمەتی نوێش بۆ ئۆکرانیا. سەبارەت بە ناوچەکەش گفتوگۆیەکمان دەبێ لەبارەی پێشمەرگە دەستبەسەرکراوەکانی کۆمەڵە لەلایەن ئێرانەوە. هەر di bernama îro de kuştina çar musulmanan di demê çend mehan de li wîlayeta New Mexico naverokê raporteke me ye. دوای ئەوەی دانۆڵد ترامپ سەرۆکی پێشووی ئەمریکا ڕایگەیاند ڕۆژی دووشەممە ئێف بی ئای هەڵیکوتاوەتە سەر شوێنی نیشتەجێبوونی لە مار-ئالاگۆ و قاسەکەی کردووەتەوە، گروپێکی بچووک لە لایەنگرانی لە دەرەوەی ماڵەکەی لە فلۆریدا گردبوونەوە. ئەم هەڵکوتانە لە کاتێکدایە کە وەزارەتی دادی ئەمریکا لێکۆڵینەوە لە تۆمارە فەرمییەکانی سەرۆکایەتی دەکات کە ڕەنگە ترامپ لەگەڵ خۆیدا لە کۆشکی سپییەوە بردبێتی بۆ فلۆریدا. هەروەها ڕۆژنامەی نیۆیۆرک تایمز و سی ئێن ئێن لەبارەی ئەو هەڵکوتانەوە ڕایگەیاند کە کارەکە گرێدراوە بە بەڵگە نەهێنییەکانەوە، وەزارەتی داد ئامادە نەبووە هیچ لێدوانێک لەو بارەوە بدا. هەروەها ئێف بی ئایش لە واشینگتۆن و لە مەیامەی ئامادە نەبوون هیچ لێدوانێک لەو بارەیەوە بدەن. کەناڵی سی ئێن ئێن بڵاوی کردووەتەوە کە ئێف بی ئای فەرمانی گەڕانی بۆ چوونە ناو شوێنەکە جێبەجێ کردووە. ئاماژەی بەوەش کردووە، ترامپ کە لە ساڵی 2021 ەوە یانەی پام بیچەکەی کردووەتە شوێنی نیشتەجێبوونی، کردووەتە شوێنی نیشتەجێبوونی و ترامپ هیچ ئاماژەیەکیشی نەکردووە کە بۆچی هەڵیانکوتاوەتە سەر شوێنی نیشتەجێبوونەکەی. سەرەتای ئمساڵیش ئەرشیڤی نیشتمانی بە کۆنگرسی ڕاگەیاند کە نزیکەی 15 سندوق بەڵگەنامەی کۆشکی سپی لە ماڵەکەی ترامپ لە فلۆریدا دۆزراوەتەوە کە هەندێکیان شتی نەهێنی تێدابووە. لەو کاتەدا لێژنەی چاودێری ئەنجومەنی نوێنەران ڕایگەیاند کە لێکۆڵینەوەکان لە ترامپ فراوانتر دەکەن و داوای لە ئەرشیڤی نیشتمانیش کرد کە زانیاری زۆرتر ڕادەست بکەن. ترامپ پێشتر پشتڕاستی کردبووە کە ڕەزامەندی دەربڕیوە لەسەر گەڕاندنەوەی هەندێک بەڵگەی نەهێنی بۆ ئەرشیفەکان و هەروەها ئەو کارەی بە پرۆسەیەکی ئاسایی و ڕوتینی ناوبردبوو. بەڵێ ji duh de em van peyaman dibihîsîn ku dehan karmendên Ajansa Lêkolînên Federalî FBI bi ser mala Serokê berê yê Amerîka Donald Trump de girtiye. Li gora raportan mebest dîtina dakumentan bû ku Serokê berê ji Koşka Spî birine mala xwe. Bersiva Komariyan li hember vî karê FBI gelkê tund bû. Salih Demîcer pêdaçûnê dike. Salih fermû. Belê Dexîl, Komarî gelekî toren e li dor vê lêgerînê û dibêjin ew ê vekolînê li dor Wezareta Dadê bikin ku dibêjin wê siyaset di vir de bi kar aniye û tiştekî din nîne ku wê pê fermaneke wiha lêgerînê bide. Ka em vê raportê bibînin. Di gaveke bê hempaya Wezareta Dadê de doh havîngeha Serokê berê Donald Trump Mar-a-Lago ji hêla FBI ve hate vegirtin. Di daxuyaniyekê de Trump lêgerîna FBI piştrast kir û got wan xezneya wî jî şikand û îdîa kir ku mala wî niha ji hêla komeke mezin a FBI ve di bin dorpêçê de ye. Trump wê demê li New Yorkê bû. Ew hate dîtin ku roja duşemê êvarî ji birca Trump dadikeve û guh nade pirsan. Li gorî zanyariyan ew 15 sindoqên belgeyan ku Trump tevlî tiştên xwe kirine, hinek ji wan bi rastî hatine nîşankirin wekû belgeyên nepenî. Trump paşê ji bo Sarah Palin banga mîtingekê kir û amaje bi bûyerên li Mar-a-Lago kir. Rojeka din li biheştê, ew rojeka seyr bû. Kenala ABC News piştrast kir ku fermana lêgerînê demjimêr 10ê sibeha roja duşemê hate cîbecîkirin û ew belgeyên ku hinek nepenî ne bi awayekî ne dirust ji Koşka Spî hatine rakirin. Piştî bûyerê hevalbendên komariyên herî nêzîkên Trump FBI bi tundî şermezar kirin. Serokê Kêmaniya Encûmena Nûneran Kevin McCarthy di twîtekê de got, Wezareta Dadweriyê gihiştiye rewşeke nayê pejirandin ji karanîna siyasetê. Nûner Marjorie Taylor Greene di twîtekê de got, piştgiriya darayî ji FBI rawestînin û Eric Trump jî tevlê bû. Ji nişkawe bêyî agadarî ewan 20 otomobîl û 30 endam dişînin. Şan, ew tenê bitir çewsandina siyasiya Donald Trump e. هەرچەندی گەلەک کۆماری رەخنەیا لێگەرینێ دکن، سەرۆکی ئێف بی ئای کریستۆفەر رێی bi xwe komarî ye ku ji hêla Trump ve hatibû kandîdkirin. Endamê berê yê FBI Stewart Kaplan dibêje divê em qet nebihîzin ka çi li ser rûpelên gewahîdana morkirî heye. Eger ew îdiayên nivîskê bibine belgeh û bêne piştrastkirin waheye seroke reprî tawanbarkirinê bibe. Li gorî çavkaniyan reaksiyoneke tund heye li ser vê lêgerînê ji aliyê grûpên tund yên girêdayî QAnon di nav de jî yên berî şeşê çile çalak bûn. Hin ji wan reaksiyonan digihin bangên tundûtijiyê û heta şerê navxweyî jî. Belê Dexîl. Belê Salih spas. Tu zanî FBI lêkolînê bike li her cihekî wan bivê û helbet bi fermana dadgehan karekî asayî û yasayî ye. Lê gelo pisyarek ku niha gelkî giring e ew e di mala Trump de ew dixwazin çi bibînin? Belê Dexîl em dizanin ku ev ji yanî ji nêzîkî salekê ve ye ev ev yek dubare dibe. Em dizanin ku Arşîfa Niştimanî û Rêveberiya Tomaran ku bi navê NARA tê nasîn wê gotibû ku 15 sindoqên belgeyên nepenî yan jî belgeyên Koşka Spî li mala Trump li gel xwe di sala 2021 de birine mala xwe û diviyabû ku ew werin vegerandin. Anha Behsa wê yekê dibe ku di nav van sindoqan de hinek dekoment hebene ku renge nepenî bin û çênabe bi çi şêweyekî ev dekoment ji Koşka Spî werin em bêjin birin bo cihekî din. Eger eger ev yek piştrast bibe wê demê wê bibe yanî bigehe asta gunehkariyê ji ber ku ev dekomentên nepenî ne. Spas Salih Demîrcar ji Navendê Peyamên Dengê Amerîka bi me re bû. Piştî derbaskirina projeya yasaya kêmkirina helawsaniyan, enflasyonê, di encûmenê dabeşbûyê sînatorên Amerîkî de komariyên civata sînatoran ku bi tevahî deng li dijî wê projeyê aborî dane û di dijatîkirina Projeyê de yekgirtî ne huşdariyê didin ku pejirandina qanûnê dê bibe sedema xercî û lêçûnên bi zerar û ziyan. یاسای کەمکردنەوەی هەڵاوسانی ساڵی 2022 زاینی زیاتر لە 300 ملیار دۆلار لە وزەی پاک و چاکسازی کەش و هەوا لەخۆ دەگرێت کە گەورەترین وەبەرهێنانی لەم شێوەیە لە مێژووی ئەمەریکادایە. شەوی شەممە لە واشنگتۆن ئەنجومەنی سێنێت دەنگیدا کە مشتومڕ لەسەر ئەو یاسایە دەست پێبکات. وەک چاوەڕوان دەکرا، هەموو دیموکراتەکان پەسندیان کرد، بەڵام هەموو کۆمارییەکانیش دژی بوون. جێگری سەرۆک، کاملا هاریس، دەنگی یەکلاکەرەوەی دا. لەم دەنگدانەدا 50 ئەرێ و 50 نەرێ هەن، ئەنجومەنی سینات بە یەکسانی دابەش بووە، جێگری سەرۆک پەسەندی بەردەوامبوون دەکات و بەرنووسی یاساکەش تۆمار دەکرێت. ئەم ڕووداوە دوای زیاتر لە یەک حەوتوو دەمەتەقەی نێوان دیموکرات و کۆمارییەکان دێت کە یەکتریان بە خەرجی بێسەرەوبەرەی ئەم دوایانە و تاکتیکی بەربەستکردنی پێشتر تۆمەتبار دەکرد. ئەو جۆرە دەمەتەقانە وا دەکات تەواوی کاتی شەو لەسەر هەموو پێشنیازەکان بدوێن. ئەمە ڕادەی تێچووی خێزانە ئەمریکایەکان، خەرجی دەرمان، تێچووی چاودێری تەندروستی و خەرجی وزە کەم دەکاتەوە. دەبێتە هۆی ئەوەی داهاتوویەکی پارێزراوتر و جێگیرتر و پاکتر و گونجاوتر بۆ خێزانە ئەمریکایەکان دروست بکات، لە کاتێکدا ڕەنگە لە ساڵی یەکەم یان دووەمدا کاریگەری گەورە لەسەر هەڵئاوسان نەبینین. وەزیرانی خەزێنە کە لە هەردوو ئیدارەکانی دیموکرات و کۆماریدا خزمەتیان کردووە، پشتگیری لەم پرۆژەیاسایە دەکەن. سێناتۆر کونز لە درێژەی قسەکانیدا گوتی، پەسەندکردنی ئەم یاسایە دوای زنجیرەیەک سەرکەوتنی دێموکراتەکان و سەرۆک جۆ بایدێن دێت، لەوانە پرۆژە یاسایەکی سەربازانی دێرین، پرۆژە یاسایەکی سازکردنی چیپسی ئەلکترۆنی کە دەبێتە هۆی بەرزبوونەوەی بەرهەمهێنانی ئەمریکا و کوشتنی ئەم دوایانەی سەرۆکی ئەلقاعیدە ئەیمەن ئەلزەواهیری. دیموکراتەکانی سێنێت دەڵێن لە ڕێگەی زیادکردنی باجی کۆمپانیەکانەوە بودجە بۆ یاسای کەمکردنەوەی هەڵاوسان دابین دەکەن، ئەمەش هەنگاوێکە کۆماریەکان بە هەڵە ناوی دەبەن. هەرکات ئێوە باجی نوێ دەخەنە سەر ئابووری ئێمە، لە ڕاستیدا ئەوە بنەماڵەی ئاسایی ئەمریکییەکانن کە کاریگەری ئەو شتانە دەبینن. ئێستا باس لەوە دەکەن کە کاریگەری لەسەر کۆمپانیا گەورەکانە، بەڵام کۆمپانیا گەورەکان نرخەکان بەرز دەکەنەوە، کەواتە لە ڕوانگەی ئێمەوە دەبینین ئەو زیادکردنانەی باج سەرەنجام کەم دەبێتەوە و ئەمریکییەکان هەستی پێدەکەن. سێناتەر ڕوانز ئاماژەی بەوەشکرد، ئەمە کاتێکی گونجاو نییە مەسەلەی چارەسەرکردنی گۆڕانی کەشوهەوا بێتە بەرباس. ئەمەش بە دوای ڕاپۆرتێکی سەبارەت بە کار دێ کە لە چاوەڕوانی بەو لاتر بوو، لە دەمێکدا خاوەن پیشانی ئەمریکایی مانگی ڕابردوو 528 هەزار کاری دیکەیان زیاتر کردووە و شوێنی کاریان گەڕاندووەتەوە سەردەمی پێش پەتاکە و بە نزمترین ڕادەی بێکاریش لە نێو سەدەیەکدا. سەلاحی پیرۆتی بۆ عەرەب ئەسەدی لە دەنگی ئەمریکا. بۆ زانیاری زۆرتر لە سەر پەسەندکردنی پڕۆژە یاسای ئابووری دیموکراتەکان لە سینات و هەروەها کاریگەرییەکانی ئەو پڕۆژەیە لە سەر هەڵاوسانی ئەمریکا دەڕۆمە لای هاوکارم بەڵێن ساڵح کە بە شێوەی ڕاستەوخۆ لەگەڵمانە. بەڵێن، پەسەندکردنی ئەو بەرنووسە لە سیناتی ئەمریکا چەندێک ئەتوانێ کاریگەری هەبێ لە سەر هەڵاوسانی ئەمریکا کە دەبینین ئیستا هەموو شتێکی گران کردووە؟ پێدەچێت کاریگەرییەکە لە هەردوو مەودای مامناوەندی و کورتخایەندا دەربکەوێت، لەبەرئەوەی بۆخۆت دەزانی ئەم بەرنووسە مشتومڕێکی ئێجگار زۆری لەسەرە و بڕیاریشە ببرێتە ئەنجومەنی نوێنەران بۆ پەسەندکردن، واتە ڕۆژی هەینی دەبرێتە ئەنجومەنی نوێنەران. بەڵام دوای ئەوەی کە سەرۆک بایدن ئەم بەرنووسە مۆر دەکات و دەبێتە یاسا، وەکو زۆرێک لە ئابووریناسان و چاودێر ئاماژەی پێدەکەن، دەشێت یانی لە ماوەی ساڵی داهاتوودا بە تایبەتی کاریگەرییە ئەرێنییەکانی دەربکەون. بەڵام لە هەمان کاتیشدا دەڵێن بۆ ئێستا پێناچێ یانی ئەوەندە کاریگەرییەکەی دەربکەوێ کە کە بتوانرێ کۆمەڵێ هیوای لەسەر هەڵبچنرێ بۆ کەمبوونەوەی ئاستی هەڵاوسانەکە و یاخۆ ئەو ڕێژەی گرانی کە ئێستا لە بازاڕەکاندا هەیە. بەڵام لە هەموو بارەکاندا جەختێکی زۆر لەوە دەکرێتەوە کە پڕۆژەیاسایەکی ئێجگار گرنگە و هەڵایسان کەم دەکاتەوە بە تایبەتی لە یەک دوو ساڵی داهاتوودا. بەڵێن لە بەرنووسە پەسەندکراوەکەدا لە سیناتی ئەمریکا بەشێکی گرنگی پەیوەندی هەیە بە گۆڕانی کەشوهەوا و ژینگەوە، کەواتە دەبێ پلانی جدی هەبێ بۆ کونترۆڵکردنی گازە ناسازەکانی ژینگەش، ئەو پلانانە چین؟ ئەو پلانانە وەکو لەم بەرنووسەدا ئاماژەی پێکراوە، تەرخانکردنی نزیکەی 370 ملیار دۆلارە بۆ بەرەنگاربوونەوەی ئەو گازانەی ژینگە ناساز دەکەن یاخو گازە ژەهراویکەرەکانی ژینگە. لەبیرمان نەچێت بەفراو پێشتر لە وەرزی زستاندا بوو دیموکراتەکان بەرنووسێکیکەیان خستە بەردەست بۆ دەنگدان، بەڵام نەیانتوانی دەنگدانی پێویستی بۆ بەدەست بێنن یاخود سەربکەون لەو هەوڵەیاندا کە بەرنووسێکی تایبەت بوو هەر بە ژینگە و بە گۆڕانی کەشوهەوا. بۆیە لە ئێستادا یانی پێدەچێت لەم بەرنووسەی کە پەسەند کراوە لە سیناتی ئەمەریکادا بەشێک یاخود با بڵێین تا ئەندازەیەک بەشێکی بەرچاوی ئەو ئەو بەرنووسەی پێشوویان لەوێدا جارێکی تر دووبارە کردبێتەوە، ئەڵبەتە ئەمەش هەمووی بە ئامانجی ئەوەی کە تا ساڵی 2030 بە ڕێژەی 40% ئەو گازانەی ژینگە ژەهراوی دەکەن کەم بکرێتەوە، هەرچەندە ژینگەپارێزان، چالاکوانان ئاماژە بەوە دەکەن ئەوە ڕێژەیەکی کەمە، بەڵام نکوڵیش ناکەن لەوەی کە سەرەتایەکی گرنگە. باشە پەسەندکردنی ئەم بەرنووسە چەندێک گرنگە بۆ دیموکراتەکان کە با بڵێین لە پەیوەند بە هەڵبژاردنەکانی میدترمەوە وەک دەزانی زۆرمان نەماوە و مانگی یانزدە دەست پێ دەکات. بەڕاستی ئەوەی کە دەبینرێت لە ماوەی ئەم یەک دوو ڕۆژەی ڕابردوودا یانی هەست دەکرێت کە بوژاندنەوەی هیوایەک لە ناو دیموکراتەکاندا دروست بووە بە تایبەتیش کاتێک کە لە سیناتا کاملا هارس جێگری سەرۆکی ئەمەریکا کە هەر خۆیشی سەرۆکی ئەنجومەنی سیناتی ئەمەریکایە بۆ دەنگی یەکلاکەرەوە بۆ پەسەندکردنی ئەم ئەم بەرنووسە و لە ئەنجومەنی نوێنەرانیشدا کە ئێستاش دیموکراتەکان زۆرینەن تیایاندا چاوەڕوانی ئەوە دەکرێت بەبێ هیچ کێشەیەک دەربچێ. خاڵێکی زۆر گرنگ، ئەڵبەت ناکۆکی و جیاوازی ڕوانینیش لەناو دیموکراتەکانیشدا هەبوو سەبارەت بەم بەرنووسە، بەڵام گرنگیی هەڵبژاردنی midterm وای لێکردن تەواوی جیاوازییەکانیان وەلاوە بنێن، هەموویان بە یەک دەنگ ئەم بەرنووسە پەسەند بکەن، بۆیە یانی پێدەچێ ئەم بەرنووسە لە لای دەنگدەری ئەمەریکی هێندە کاریگەری هەبێ کە ئەو ئەگەرانە یا ئەو پێشبینیانەی پێشتر دەکران بۆ هەڵبژاردنەکانی midterm لە ئێستا هەتا مانگی 11 گۆڕانێکی بەسەردا بێ. بەڵێ زۆر سپاس بۆ ئامادەبوونت بەڵێن هاوکارم بەڵێن ساڵحمان لەگەڵ بوو بە شێوەی ڕاستەوخۆ. وەزیری دەرەوەی تایوان ڕۆژی سێشەممە ڕایگەیاند کە چین ئەو مەشقە سەربازییانەی وەک ناڕەزایەتییەک بەرامبەر بە سەردانەکەی نانسی پڵۆسی سەرۆکی ئەنجومەنی نوێنەرانی ئەمریکا دەستی پێکردبوو وەک بیانوویەک بۆ ئامادەکاری بۆ داگیرکردنی ئەو دورگە خۆبەڕێوبەرییە بەکاریان دەهێنێ. وەزیری دەرەوەی تایوان لە کۆنگرەیەکی ڕۆژنامەوانیدا لە تایپە گوتی کە تایوان کە چین ئیدعای دەکات بەشێک لە خاکی خۆیە، ناترسێ تەنانەت لە کاتێکدا مەشقە سەربازییەکان بەردەوام بن و زۆر جاریش چین هێڵی ناوەندی نافەرمی لە تەنگەی تایوان پێشێل دەکات و گوتیشی چین مەشقە سەربازییەکانی بەکار هێناوە بۆ ئامادەکاری بۆ لەشکەرکشی بۆ سەر تایوان و ئاماژەی بەوەش کرد کە هێرشی ئەلکترۆنی و هەڵمەتی زانیاری هەڵەش لەلایەن چینەوە دەستیپێکردووە. قسەکانی وەزیری دەرەوەی تایوان لە کاتێکدایە کە چین ڕۆژی سێشەممە ڕایگەیاندووە کە بەردەوام دەبێت لە ئەنجامدانی مەشق و ڕاهێنانی سەربازی لە دەریاکان و ئاسمانی دەوروبەری دوورگەی تایواندا. کامالا هەریس جێگرا سەرۆکێ ئەمریکی ئامادەی جڤیناکا مەزنە کاربدەستێن زانکۆێن ئەمریکی بوو کو خەما xwe diyar dikin li ser karîgeriya biryara hilweşandina qanûna federaliya ji ber birinê ji aliyê Dadgeha Bilinda Emrîkî ve. Wezîrê Perwerdeyê bi Xanim Harris re amadey civîna mişt û mirê bû bi jimareka serokên zankoyan re. Xanim Harris got piraniya xanimên ku dê bikevin jêr karîgeriya biryara dadgehê di jiyê bîstê heta 29 saliyê de ne û gelek ji wana jî xwendkarên zankoyan e yan jî dê dest bi xwendina xwe bikin li zankoyan. Wê xema rêveberiya Biden nîşan da û got divêt me bawerî bi jinên Emrîkî hebe dema ew biryarên herî giring li ser jiyana xwe didin û divêt hikûmet biryaran li şûna wan nede. سەرۆک جۆ بایدن و خانمی یەکەم جیڵ بایدن دوای گەشتێکی دوای گەشتێک بۆ کنتاکی بە مەبەستی سەردانیکردنی شوێنە زیانلێکەوتووەکانی زریان و لافاوە کوشەندەکەی ئەو ناوچەیە گەڕانەوە بۆ واشینگتۆن. بایدن پێش گەڕانەوەی بە تونێکی هیوابەخشەوە گوتی پێموایە ڕۆژێکی خۆش بوو، گوتیشی زۆر شت لە کنتاکی ئەنجام دەدەین. لە دوای لافاوەکەی مانگی ڕابردوو لەو ناوچەیە لانیکەم 37 کەس گیانیان لەدەستداوە. خزمەتگوزاری کەشناسی نیشتمانی ڕۆژی یەکشەممەش ڕایگەیاندووە، لافاو هێشتا مەترسیدارە و هۆشداری داوە لە هەورەتریشقەی زۆر و زیاتر تا ڕۆژی پێنجشەممەش. سەرۆک جەختی لەوە کردەوە کە سیاسەت هیچ جێگایەکی نییە لە کاتی کارەساتەکاندا و ئاماژەی بە شەڕە سیاسیە بەردەوامەکانی لەگەڵ میچ مکانێڵ سەرۆکی کۆمارییەکانی ئەنجومەنی سینات لە ویلایەتی کنتاکی ئەمریکا کرد. گەشتەکەی ڕۆژی دووشەمەی بایدن دووەم گەشتی سەرۆک بووە بۆ ئەو ویلایەتە لەوەتای دەستبەکاربوونی لە کۆشکی سپیدا. کوشتنا زلامەکی موسڵمان ڕۆژە ئەین لە باژارێ ئەلبوکورکیێ ویلایەتا نیو مەکسیکۆیا ئەمریکی قوربانیێ چارێ یێ موسڵمان بوو د دەمێ نەه مەهاندا لە هەمان باژێڕی یەکەم جار زلامەکی ئەفغانی پار هات کوشتن د د پێ ڕا و بەری دوو هەفتیان دوو زەلامên پاکستانی ku ئامادەی مزگەفتا باژار dibûn ew jî hatin kuştin. Kuştina van çar musulmanan li New Mexico tirs di nav musulmanan de peyda kiriye û karbidest jî lezê li naskirina berpirsê van tawana dikin. پۆلیس بەدوای ئۆتۆمبێلێکی جۆری فۆکسواگن جێتا یان پاساتی خۆڵەمێشیدا دەگەڕێت کە پەیوەندی بە کوشتنی چوار موسڵمانەوە لە شاری ئەلبۆبەرکی لە ویلایەتی نیو مەکسیکۆ هەیە. ئەگەر ئۆتۆمبێلێکی جۆری فۆڵکسواگن پاسات یان جێتا بە ڕەنگی تۆخی چوار دەرگا دەبینیت، هانتان دەدەین بەم زانیاریانە پەیوەندی بە پۆلیسەوە بکەن. بەڕێوبەرایەتی پۆلیسی شارەکە ڕۆژی یەکشەممە وێنەی ئۆتۆمبیلەکەی بڵاوکردەوە. تیم کێلەر، سەرۆکی شارەوانی، لە لێدوانێکدا بۆ ڕۆژنامەوانان بەڵێنی دا یارمەتی خەڵکی بدات بۆ دۆزینەوەی ئۆتۆمبیلەکە. دەمانەوێت هەمووان ئاگاداری ئەم ئۆتۆمبیلە بین ئەوەی لە ناوەندی نیو مەکسیکۆ دەژی و دەبێت ئەم ئۆتۆمبیلە بدۆزینەوە. پۆلیس و دەزگا فیدراڵیەکان لێکۆڵینەوەیان لە کوشتنی چوار پیاوی موسڵمان کردووە بۆ ئەوەی بزانن ئایا کوشتنەکەی کە دواییان ئێوارەی هەینی ڕوویدابوو پەیوەندیان بە یەکترەوە هەیە یان نا، لە کاتێکدا پارێزگاری ولایەتەکە بە کوشتنی بە ئامانج ناودێری کرد. من ئێجگار لەم دۆخە توڕەم، پێویستە هەموو خەڵکێکی نیو مەکسیکۆ دژی ئەم جۆرە ڕق و کینەیە بوەستێت، کە لەم شارەدا جێگەی نییە و لە ویلایەتی ئێمەدا جێگەی نییە. پۆلیسی ویلایەتی نیو مەکسیکۆ، نووسینگەی لێکۆڵینەوەی فیدراڵی، FBI، خزمەتگوزاری مارشاڵەکانی ئەمریکا لە نێو چەند دەزگایەکدان لە لێکۆڵینەوەکەدا بەشدارن. شایان پاشا بۆ ڕاپۆرتی بەرنارد پارێرا، دەنگی ئەمریکا، واشنتۆن. پشتەڤانێ ئۆلداری شیعە مقتەدا سەدر داخوازە هەلوەشاندنا پەرلەمانی ئیراقê dikin û hilbijartinên nû gelo ew bi hîviya çi destkeftane. Peyamnêrê me raport hene û me jî şirovekarek mêvan kiriye. بەڵام پاش وەرگرتنی ناوبڕێک و دەگەڕێینەوە دواتر لای هەواڵەکان و ڕاپۆرتیش. دەنگی ئەمەریکا، سەرچاوەی متمانە پێکراوی هەواڵ و زانیاری. لە ماڵپەڕ و تۆڕە کۆمەڵایەتیەکانی دەنگی ئەمەریکاوە ئاگاداری هەواڵ و گۆڕانکاریەکانی جیهان بە. هەڵبژاردنی پێشوەخت ئیستا بووەتە داوایەکی سەرەکی بۆ ڕەوتی سەدر و بەشێک لە شەقامی ئێراقیش، هەرچەندە هەندێک لە چاودێرانی سیاسی دەڵێن بە هەڵبژاردنی پێشوەخت دۆخی ئێراق باشتر نابێت و ئەگەر هەڵبژاردنی پێشوەختیش ئەنجام بدرێت هیچ کاریگەرییەکی لەسەر چارەسەرکردنی دۆخی ئاڵۆزی ئێراق نابێ. زۆرێک لە مامۆستایانی زانکۆکانیش دەڵێن ئەگەری هەڵبژاردنی پێشوەخت نزیکە و دوور نییە ڕووبدات. ناکۆکییەکانی پێکهێنانی حکوومەت لە عێراق و دابەشبوونی جەمسەرە جیاوازەکانی شیعە، دواجار نەتوانرا هەنگاوەکان بۆ پێکهێنانی کابینەی نوێ بنرێن، بەشێک لە چاودێرانی سیاسی دەڵێن، هەڵبژاردنی پێشوەختەش ناتوانێت دۆخی شڵەژاوی عێراق بەبێ ڕێککەوتنی وڵاتانی دەسەڵاتدار لە عێراق چارەسەر بکات. عێراق وڵاتی موعجیزە سیاسییەکانە، ئەو وڵاتەیە کە هەموو شتێک دەشێت تێیدا ڕووبدات و بارودۆخی سیاسی لە عێراق بە هەموو پێوەرە سیاسییەکان لە گرێژنە دەرچووە. بە پێی شیکردنەوەی سیاسی من نە هەڵبژاردنی پێشوەخت، نە پێکهاتنی پێکهاتەکانی نێو عێراق دەتوانێت دۆخی عێراق سەقامگیر کە، بەڵکو تێپەڕاندنی ئەم بارودۆخە پێویستی بە ڕێککەوتنێکی نێودەوڵەتی هەیە لە نێوان ئەو جەمسەرانەی کە تەدەخول ئەکەن لە ڕێکخستنی سیاسەتی عێراق. بەشێکی دیکە لە مامۆستایانی زانکۆ دەڵێن، ئەو دۆخەی لە عێراق هەیە جیاوازە، لە کاتێکدا کابینەی پێشتر کارەکانی تەواو نەکرد، هەڵبژاردنی پێشوەختەی بەدوای خۆیدا هێنا، ئێستاش دوای هەڵبژاردن دۆخی عێراق زیاتر ئاڵۆز بووە، بەشێکی زۆر لە داواکارییەکانی هەڵبژاردنی پێشوەختەش بەهۆی ناڕەزایی لایەنە سیاسییەکانەوەیە لەو دەنگانەی کە بەدەستیان هێناوە. شارعی عێراقی و بەتایبەتی کوتلەی سەدری داوای ئەوە ئەکەن کە جارێکی کە ئەم پەرلەمانە هەڵبوەشێتەوە کە و هەڵبژاردنێکی پێشوەختە بکرێتەوە، بەڵام ئەم داواکارییە وەکو ئەوەی ئێمە کە ئەیبینین زیاتر داواکارییەکی سیاسییە. پێشتر ئەکرێ بوترێت کە داواکردنی هەڵبژاردنی پێشوەختەی پێشووتر داواکاریەکان داواکاری خەڵک بوون لەبەرەوەی کە حکوومەت نەیەتوانی خزمەتگوزاریەکان پێشکەش بکا، بەڵام ئێستا زیاتر کوتلە سیاسیەکان بۆیە داوا ئەکەن کە هەڵبژاردنی پێشوەختە بکرێتەوە بۆی لە دەرەنجامی ئینتخاباتەکە و بەدڵیان نەبووە. تەسەورەکەین شارع عێراقی زەخت بکات هەڵبژاردنی پێشوەختە لە عێراق دووبارە بکرێتەوە و جارێکی کە پرۆسەی سیاسی لە عێراق بە بنبەست بگات. هەندێک لە مامۆستایانی زانکۆ دەڵێن، دۆخی ئێستای عێراق قۆناغی چەقبەستوویی سیاسییە، بەڵام جەنگ ڕووی نەداوە. ئەگەرچی ئەم مێژووە هەر لە عێراقیش هەبووە، گرنگە کورد ئەم دۆخەی عێراق بخوێنێتەوە کە خۆی مێژووەکەی بینیوە. لێکەوتەی ئەم ئاڵۆزیانەی کە ئێستا لە عێراق هەیە، دوور نییە لە داهاتوودا لێکەوتەکانی بەر کوردیش بکەوێت. لە ڕاستیا ئێستا ئێستا عێراق لەو بارودۆخایە کە خەڵک داوای هەڵبژاردنی پێشوەختە ئەکاتەوە جارێکی کە تەیاری سەدری کە بە کردار ئێستا تەحەکوم بە شەقامەوە ئەکات و لایەنگرەکانی پەکخستنی تەشکیلی حکوومەتیان پەکخستووە بە کاندیدی پێشنیازکراو ڕازی نابن بۆ سەرۆک وەزیران و لە بەردەم پەرلەمانا جەنابت ئەزانی چادرگەیان هەڵداوە داواکاری سەرەکیان ئەوەیە کە گفتوگۆ ڕەت ئەکەنەوە، داوای هەڵبژاردنی پێشوەختە ئەکەن و ڕۆژانە بەشێک لە هێز و لایەنە سیاسیەکانی کەش پشتیوانی بۆ دەرئەبڕن و ئەوانی کەش تا ڕادەیەک قەناعەتی تەواویان هەیە بەوەی کە هەڵبژاردن بکرێ، بەڵام لەسەر شێوازی میکانیزمەکەی و ئەرکی کۆمیسیۆن یاخود هەڵبژاردنەوەی یاخود حکوومەتی کازمی ئەتوانێ بەم کارە هەڵسێ یان نە لەسەر وردەکاری و دیاریکردنی میکانیزمەکە گفتوگۆ ئەکەن. لەگەڵ ئەوەی ڕەوتی سەدر داوای هەڵبژاردنی پێشوەختە دەکات، کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکانی عێراق ئاماژە بەوە دەکەن هیچ هەوڵێک لە ئارادا نییە بۆ ئەو پرسە. هاوکات لە ڕووی یاساییەوە پێویستە حکوومەت پێک بێت و پەرلەمان کۆ ببێتەوە و ئەوکات بڕیار لەسەر هەڵبژاردنی پێشوەختە بدرێت کە ئەم هەنگاوەش بە هەنگاوێکی قورس دەبینرێت. فەرحان هەورامانی، دەنگی ئەمریکا، هەڵەبجە. گەلۆ موقتەدا ئەلسەدر bi hêviya çi destkeftaya ji van daxwazan, pêşbîniya çi senaryoyan tê kirin û rêkên derketinê ji vê krîza siyasiya Iraqê bi kê û ji kû derê dest pê dikin? Bi me re Dakter Mihemed Salih lêkolerê pirsên li Rojhilata Naverast li bajarê Hersenburgê wîlayeta Virginia beyanî baş. Doktor demwîst bizanim Sadr بە تەمای چییە بە تایبەتیش کاتێ باسی شۆڕش دەکا؟ ئەم کاتەی جەنابت و بینەران و بیسەرانی ئێوەش باش کاک دەخیل. لە ڕاستیا خوێندنەوەی مێشکی کەسێکی وەکو موقتەدا سەدر ئاسان نییە چونکو یەکێک لەو خاڵانەی کە زۆر زەقە بە ڕەفتاری سیاسی سەدرەوە لە ماوەی دوو دەیەی ڕابردووە توانی بڵێی ئەوەیە کە جۆرێک لە میزاجی بوون و غەیری قابلی پێشبینی بوون بە بڵێین جوڵانەوەکانیەوە یان جوڵەکانیەوە بە بەردەوامی دیار بووە بەس ئەوەندەی کە پەیوەندی بە تموحاتی شەخسی خودی سەدرەوە هەیە ئەوە ڕوونە کە سەدر بە جۆرێک لە جۆرەکان خۆی بە شیاو و موئەهەل ئەزانێت بۆ ئەوەی کە ببێت بە کەسی باڵادەست و یەکەم لەسەر دیمەنی سیاسی شانۆی سیاسی عێراقی و لە دوای ئەو ئەنجامانەشی کە لە دوایین هەڵبژاردن لە مانگی ئۆکتۆبەری ساڵی پار بەدەستی هێنا ئەو بڵێن ئەو خەون و ئەو هیوایەی بەلانی کەمەوە بە دیدی خۆیەوە زۆر زیاتر لە جاران لە واقع و لە ڕاستی نزیک بوویەوە و سەدر لە بەرامبەردا جۆرە بڵێن هەڵوێستێکی توند و لێخۆشنەبوونی هەیە بەرامبەر بە کوتلە یان بلۆکی تری سەرەکی سیاسی شیعە لە عێراقدا کە پێی وایە ڕێگریان کرد لەوەی کە بتوانێت حکوومەتێکی زۆرینە پێک بهێنێت و بتوانێت ئامانجەکانی خۆی بەدی بێنێت. دکتۆر یانی قسەیەکی یان ئاماژە بە شتێکی ئەوە کرد کە دەیەوێ سەدر دەیەوێ باڵادەست بێ هەڵبەت ئەمە نیازی هەموو کەسێکە بەڵام بۆ کەسێکی وەکو موقتەدا سەدر ئەوێ باڵادەست بێ لە سیاسەتی عیراق یان لە شانۆی سیاسی یانش یانش ئاینی. چونکە دوو بۆچۆن هەیە لەسەر حەزەکانی موقتەدا سەدر. پرسیارێکی زۆر زۆر باشە. لە ڕاستیا موقتەدا سەدر خۆی بە هەردوو شێوە کە وێنا ئەکا بڵام بە شێوە سەرەکیەکەی خۆی وەکو کەسێکی پیاوێکی ئاینی ئەبینێت و لەو ڕووەشەوە بڵێین سەرمایە یان کاپیتاڵێکی بنەماڵەیی زۆر و زەبەندە و بەهێزیان هەیە. ئەبێ ئەوەمان لە بیر بێت کە موقتەدا سەدر کوڕی محەمەد محەمەد سادق سەدرە و بنەماڵەکەیان مێژوویەکی سیاسی کۆنی هەیە چ لە بزاوتی گشتی شیعەی سیاسی لە عێراقدا و چ لە ناوچەکەشدا و لە هەمان ئەو خێزانە بەرفراوانەیە کە بۆ نموونە ئیمام موسای سەدر یا محەمەد باقر السەدر کە وەکو باوکی ڕۆحی بزوتنەوەی سیاسی شیعە لە عێراق دائەنرێت لەو لەو بنەماڵەیە هاتووە بۆیە لەو ڕووەشەوە ئەوە وا ئەکات کە ئەو بەرکەوتنەی سەدر لەگەڵ بڵێین هێزە سیاسیەکانی تری ناو عێراق و هێزە شیعیە سیاسیە بڵێن دەرەکیەکان بۆ نموونە ئێران بەریەککەوتنێکی جدی بێت، موقتەدا سەدر خۆی بە کەسێک نابینێت کە شوێنکەوتەی کە دەبێت شوێنکەوتەی بۆ نموونە هێڵی سیاسی شیعە لە ئێران بێت یان خۆی بە شوێنکەوتەی خامنەیی بزانێت و ئەو سەرمایە سیاسی و بڵێن دینیە بە پلە یەکەم دینی و سیاسی و کۆمەڵایەتیەی کە هەیە زۆر بە زیاتر لەوە دەزانێت کە خۆی بکات بە شوێنکەوتەی کەسێک یان لایەنێکی تر لە عێراق یان لە دەرەوە. دکتۆر محەمەد کێ دەتوانێ ناوبژیوانی بکاتن لە وەزعی عێراقی ئێستادا و ڕێگای دەرچوون لەم قەیرانە لە چی و بە کێ دەست پێ دەکاتن بە ڕەئی تۆ؟ لە ڕاستیا دۆخەکە ئەم جارە لە جارەکانی تر لە هەڵبژاردنەکانی تر زۆر دژوارترە. ئەگەر لە بیرمان بێت جاران هەمیشە جۆرێک لە بڵێن دەستێوەردان یان بەشداربوونی ئێرانی و ئەمریکی هەبوو کە سەرەڕای هەموو ناکۆکیەکان لە قۆناغە سەرەتاییەکان بڵێین لە دوا قۆناغ و دواجاردا قسەی کۆتایی و یەکلایەنە لە لای ئەو دوو لایەنە دەبوو و بەتایبەت بە شێوەیەکی گشتی ئێرانیەکان. بەڵام ئەوەی کە ئێستا هەیە و ئەو بنبەستە سیاسیەی دروست کردووە کە زیاتر لە دە مانگ لە دوای هەڵبژاردنەکان. هیچ هیوایەک بۆ دەرچوون نییە بەڕاستی، هیوایەکی مەلموس بەلانی کەمەوە تاوەکو ئێستا ئەوەیە کە سەدر بڵێین شوناس و هەویەی سیاسی خۆشی لە بەرامبەر ئێراندا وێنا دەکات و لە هەمانکاتدا لە بەرامبەر ئەمریکییەکان. یەکێک لەو دروشمە سیاسییە زۆر بڵێین بەرچاو زەقانەی کە سەدر بەکاری هێناوە، دروشمی لا شەرقی و لا غەربیە یان بڵێین نە ڕۆژاوا نە ڕۆژهەڵات کە وەک ئاماژەیە بۆ ئێران و ئەمریکا و ئەم ئەم دژە ئەمریکا بوون و دژە ئێرانی بوونە لە گوتار و بڵێین دیسکۆرسی سیاسی سەدر و بزوتنەوەکەی زۆر دیارە بۆیە ئەمە واکا کە تەنانەت ئێرانیەکانیش هەتاوەکو ئێستا نەیانتوانیوە سەرکەوتوو بن کە سەدر لەگەڵ لایەنە شیعەکانی تر یەک بخەن. دکتۆر محەمەد لە سەرەتای دەرکەوتنی سەدر لە عێراقا دوای ڕوخانی سەدام هەر دژی ئەمەریکا بووە، بەڵام مامەڵەی ئەمریکییەکان لەگەڵ قەیرانی ئێستای عێراق چۆن دەبینی؟ لە ڕاستیا ئەمریکیەکان جۆرێک لە بڵێن پاش پاشەکشەکردنیان پێوە دیارە هەرچەندە کە بڵێن لە کاتی ئەنجامدانی هەڵبژاردنە پێشوەختەکە و ئەو پرۆسەی کە دەرەنجامەکەی گەیشتە ئەنجامدانی هەڵبژاردن بەشداریەکی چالاک و کارایان هەبوو تا ڕادەیەکی بەرچاو بەڵام لە دوای هەڵبژاردنەوەکە بە شێوەیەکی گشتی وەکو تەماشاکەرێک وەستاون و سەیر دەکەن و بەتایبەت لەم دۆخەی کە ئێستا هەیە هیچ جۆرە لە ڕاستیدا بەشداربوونێک یان هەوڵێکی جدی دەستپێشخەرییەکی ئەمریکی نابینرێت. ئەکرێت هۆکارەکانی ئەمە زۆر بن بۆ نموونە ئەو دۆخەی کە لە نێوان لە ئاستی جیهانی لە نێوان ڕووسیا و ئوکرانیا هەیە بەم دوایانە ئەمریکا و چین و تایوان و بڵێن کێشەی ئێران و مەلەفی نەوەوی ئێران لەگەڵ ئیسرائیل و وڵاتانی عەرەبی لە ناوچەکە هەموو ئەمانە واکات کە سەرقاڵبوونێکی جدیتر لە ئارادا بێت بە نیسبەت ئەمریکیەکانەوە بەڵام لە هەمان کاتیشا لە ڕاستیا زۆر ئەوە ڕوون نییە کە سەرمایەی سیاسی ئەمریکیەکان لەم ڕووەوە چەندە لە دۆخی ئێستای عێراق بە گشتی ئەو لایەنانە کە لایەنە وەلایەکان. بەڵێ یانیش تا ئێستا ناڵێن چی دەکەن چی ناکەن بە ئاشکرایی. لە ئەمریکا ببورن. بەڵێ ببورە تا ئێستاش ئەمریکیەکان ناڵێن ئایا چی دەکەن چی ناکەن یانی بە شێوەیەکی ڕاگەیان ڕاگەیەنراو باسیان نەکردووە. دکتۆر محەمەد ساڵح لێکولەری پرسی ڕۆژهەڵاتی ناوەڕاست لە شاری هەرسنبۆرگی ولایەتی ڤرجینیا لەگەڵمان بوو زۆر زۆر سوپاس. زۆر سوپاس بۆ ئێوەش. پنتاگۆن ڕۆژی دووشەممە یەک ملیار دۆلاری وەک هاوکاری سەربازی نوێ بۆ ئۆکرانیا ڕاگەیاند، لە نێویاندا مووشەک بۆ سیستمی هایمارس کە یارمەتی هێزەکانی کیێڤیان داوە هێرش بکەنە سەر سەربازانی ڕووسیا لە پشت هێڵەکانی پێشەوە. هەروەها بە پێی بەیاننامەکەی وەزارەتی بەرگری ئەمریکا، پەکێجەکە مووشەکی زیاتر بۆ بەرگری لە بەرامبەر فڕۆکە و مووشەکەکانی ڕووسیا و مووشەکی دژە زرێپۆش و تەقەمەنی دیکەش لەخۆ دەگرێ. بڕی ئەو هاریکارییە ئەمنیانەی ئەمریکا پێشکەشی ئۆکرانیای کردوون لەوەتای هێرشی ڕووسیا بۆ سەر ئەو وڵاتە 9.1 ملیار دۆلار بووە. ئەنتۆنی بڵینکن وەزیری دەرەوەی ئەمریکا گوتی بەردەوام دەبین لە ڕاوێژکاری لە نزیکەوە لەگەڵ ئۆکرانیا و زیادکردنی سیستم و توانا سەربازییەکانی ئۆکرانیا بۆ ئەوەی جیاوازی لە بەرەکانی شەڕدا دروست بکات و پێگەی کۆتای ئۆکرانیا لەسەر مێزی دانوستان بەهێز بکات. دۆه دووشەمێ سەرۆکی ئۆکراینا ڤلادیمیر زێلێنسکی گوت کو شەڕێ ڕووسیا لە دژی جورگ یان گورجستانێ لە دەستپێکا مەها هەشت تەباخا 2008 ێ بە هەمان شێوەیێ شەڕێ نهایێ ڕووسیایە لە دژی وەڵاتێ وی. دێ پەیامەکی ڤیدیۆیێ دا شەڤی دی زێلێنسکی گوت ڕەتکرنا وێ ساڵێ یا داخوازا ئۆکراین و گورجستانێ ژ بۆ ئەندامەتیا ناتۆیێ وێرەکیا سەرۆکاتیا ڕووسیا زێدە کردبوو. وی گوت ژی ئالۆزییێن وی دەمی گەلکی نزیکی ئالۆزییێن ئیرۆ نە. bi tenê niha cîhan wê rastiyê nas dike ka çawa pêdivî bi rêkin rêgirtinê li dijminkariya Rûsya heye û ka çawa zordaran yan zordar bikevin pêş edaletê. Serokê Ukrayna rijdî li danana dorgirtinan kir li dijî saziya navokiya Rûsya ji ber Pêş yan li ber pêşandana gefên navokî li dor û berên kargeha navokiya Zabrezja doh Rûsya û Ukrayna hevdu tawanbar kir bi bombarankirina mezintirîn saziya navokî li Ewropa ku li başûrî Ukrayna ye. ڕۆژی سێشەممە مووشەکێکی ڕووسی کە مانگێکی دەستکردی ئێرانی هەڵگرتبوو بە سەرکەوتوویی ڕەوانەی واڵایی ئاسمان کرا. ئەمەش لە کاتێکدایە کە مۆسکۆ و تاران لە بەرامبەر گەمارۆکانی ڕۆژئاوادا هەوڵی دروستکردنی پەیوەندییەکی نزیکتر دەدەن. مانگە دەستکردەکە کە ناوی خەیامە ڕۆژی سێشەمە لەلایەن موشەکێکی ڕووسیەوە لە بنکەیەکی واڵای ئاسمانی ڕووسیا لە باشووری کازاخستان هەڵدراوە. تاران ئەو بانگەشانەی ڕەتکردەوە کە ئەگەری هەیە مۆسکۆ مانگە دەستکردەکە بۆ بەرزکردنەوەی توانا هەواڵگرییەکانی لە ئۆکرانیا بەکاربهێنرێت و ڕایگەیاندووە ئێران لە ڕۆژی یەکەمەوە کونتڕۆڵ و ئۆپراسیۆنی تەواوی بەسەردا دەبێ. ڕۆژنامەی واشینگتۆن پۆست هەفتەی ڕابردوو ڕایگەیاند کە بەرپرسانی ئەمریکا نیگەرانن لە هاوکارییە واڵایە ئاسمانییەکانی نێوان ڕووسیا و ئێران و ترسیان هەیە کە مانگە دەستکردەکە نەک تەنها یارمەتی ڕووسیا بدات لە ئۆکرانیا بەڵکو توانایەکی بێ وێنە بۆ ئێران دابین بکا بۆ چاودێریکردنی ئەگەری ئامانجە سەربازییەکانی لە ئیسرائیل و ناوچەکە. ئێران دەڵێ ئەم مانگە دەستکردە بۆ توێژینەوەی زانستی و چاودێریکردنی ژینگە و بە مەبەستی کشتوکاڵی دروستکراوە. Îro sêşemê bihayê naftê da ket dema ku bazirgan bazirganan çav li pêşketinên herî dawî yên danûstandinên vejandina peymana navokiya sala 2015 ya bi Îranê re heye ku dê rê li pêş zêdekirina hinardekirina nafta xaf veke. Bihayê bermîleka naftê ji 100 dolaran kêmtir bûye. Bazarê naftê di van demên dawî de ji ber tirsa paşveçûn û raketinên aborî di jêr fişarê de bû tevî ku bihayê bazarê Brent ji Nîsana 2020 an ver de kêmbûna heftaneya herî mezin bi xwe ve dîtiye. چەند ڕۆژ پێش ئیستا کۆمەڵەی شۆڕشگێری زەحمەتکێشانی کوردستانی ئێران ڕایگەیاند دەستەیەک لە پێشمەرگەکانی لە ناوچەی سۆمای سەر بە شاری ورمێ لەلایەن هێزەکانی ئێرانەوە دەستبەسەر کراون و وەزارەتی ئیتلاعاتی ئێرانیش پێشمەرگەکانی کۆمەڵەی بە هەوڵدان بۆ تەقاندنەوەی ناوەندێکی پیشەسازی سەربازی ئەو وڵاتە و کارکردن بۆ دەزگای هەواڵگری ئیسرائیل تۆمەتبار کردووە. کۆمەڵە تۆمەتەکانی وەزارەتی ئیتلاعاتی ئێرانی ڕەت کردووەتەوە و دەڵێت کۆماری ئیسلامی ئەو پڕۆژەیە وەکو بیانوویەک بۆ سەرکوتی زیاتر لە کوردستان بەکاردەهێنێ. بۆ زانیاری زیاتر لە سەر ئەم پرسە، عەبدوڵا ئازەربار، ئەندامی دەفتەر سیاسی کۆمەڵەی شۆڕشگێری زەحمەتکێشانی کوردستانی ئێرانمان لەگەڵە. کاک عەبدوڵا وێرای سڵاو سپاسم بۆ ئامادەبوونتان، سەرەتا لەو پرسیارەوە دەست پێ بکەین، هیچ زانیارییەکی نوێتان دەست کەوتووە سەبارەت بە دۆخ و ڕەوشی ئەو پێشمەرگانەی دەستبەسەر کراون؟ پێدەچێت هەڵەیەکی تکنیکیمان هەبێت و دەنگی مێوانەکەمان نییە لە ئیستادا. ئەو جار دەنگم هەیە؟ بەڵێ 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 دەنگتان هەیە فەرموون. سڵاو بۆ جەنابت و بۆ بینەرانی خۆشەویستان. بەداخەوە دەبێ بڵێم تا ئێستا هەواڵێکی دەقیق لە ئەم هاوڕێ پێشمەرگانەمان بەداخەوە نییە. لە گیرانیان ڕاگەیاندنی داوە کۆماری ئیسلامی تا ئێستا لە دووسێ جێگا ڕاگەیاندنی داوە جارێک کوتوێتی چەند کەس لە پێشمەرگەی کۆمەڵەمان دەستگیر کردووە هەرەو جۆرەی بۆ خۆتان باستان کرد کە بۆ هەوڵدان هایەکی دیکەی نێو بردووە و ئێمە ئەوانەمان وەدرۆ خستۆتەوە دواتر کە ڕێکخراوەکانی مافی مرۆڤی هانا و هەنگاو و ئەم ڕێکخراوە مافی مرۆڤ و چالاکانی مەدەنی کەمپەینیان وەڕێخست و ڕاگەیاندنیان دا و ناوی ئەم کەسانەیان بڵاو کردەوە، کۆماری ئیسلامی بە شێوەیەکی نیوە فەرمی ڕایگەیاند کە ئەو وێنانە و ئەو کەسانەی کە بڵاو بۆتەوە لە تۆڕە کۆمەڵایەتیەکان هەر ئەو کەسانەن کە ئێمە دەستگیرمان کردوون. باشە کاک عەبدوڵا. تا ئەوەندە هەیە. کاک عەبدوڵا ئیتلاعاتی ئێران ڕایگەیاندووە کە پێشتر ئاگادار بووە لە چالاکی پێشمەرگە دەستبەسەرکراوەکان و بە وردی چاودێری کردوون. ئایا ئەمە ئەوە دەگەیەنێت کە لە نێو حزبی با بڵێن لە ناو خودی حزبەکەدا حزبەکەی خۆتاندا کەسێک ڕاپۆرتی پێشمەرگەکانی داوە یان ئەو پێشمەرگانە بە ڕێکەوت کەوتوونەتە بۆسەی هێزەکانی کۆماری ئیسلامییەوە؟ بە دڵنیاییەوە ئەو پێشمەرگانە بە ڕێکەوت کەوتوونەتە بۆسەوە. ئەوانەی کە ئەو دەیڵێ هەم شەڕێکی نەفسییە لە دژی کۆمەڵە و خەڵکی کوردستان دەیکا، هەم دەیهەوێ ئەو ئابڕووچوونە گەورانەی کە لە ماوەی ڕابردوودا لە بۆشایی ئەمنی لە خۆیدا پێکهاتبوو، ئەوانە قەرەبوو بکاتەوە، بڵێ ئێمەش ئیشراف و توانایی زانیاریمان هەیە، ئەوە شتێکی بە هەڵکەوت نەبوو، ئەوە تەسادوفێک نەبوو بۆ ئێمە هاتبێتە پێشێ، بەڵکە ئەوانە ئیشرافی ئیتلاعاتین، تواناییهای. زانیاری و سەربازی ئێمەن و دەیهەوێ لە پەنا ئەم ڕووداوە واقعییەوە، ئەم جیرانەوە، کۆمەڵێک شتی دیکە دروست بکا کە ئەوانە ناواقعین و دەیهەوێ پەڕوباڵی پێبدا و وەسعەتی پێبدا و بیکاتە شتێکی گەورەتر. دەنا هیچ ڕێی تێناچێ، ئیحتیمالی ئەوەی کە هەمیشە لە نێو بزووتنەوەهای ڕزگاری بەخشی ئازادیخوازانەدا خەڵکی نەیار بتوانێت دەوڵەتە بەهێزەکان بیچنێ، ئەوە تورکیەش دەتوانێ، ئێرانیش دەتوانێ، عێراقیش توانیوێتی، وڵاتانیش دەتوانن، ئیسرائیلیش لە فەلەستین دەتوانێ، بەڵام ئەوە ئینکار ناکرێ کە ڕەنگبێ ڕۆژێک لە ڕۆژان کەسێکیش لە نێو ئێمە پەیدا ببێ یا بووە لە ڕابردوودا کە کار بکا بۆ دەزگایەکی هەواڵگری دوژمن، بەڵێ بەڵام کاک بە ئەم عەبدوڵا. کەیسە مەربووت نییە. بەڵێ کاک عەبدوڵا باسی ئیسرائیلیشت کرد، وەک دەزانن دوای کوژرانی هەندێک زانا و ئەفسەری بەرزی سوپای ئێرانی کە لە پڕۆژەگەلێکی هەستیاردا کاریانەکرد، دەرکەوت کە هێزی دەزگا ئەمنییەکانی ئێران لە ناوەوە زۆر لاواز بووە، کۆماری ئیسلامی پەنجەی تاوانی بۆ موسادی ئیسرائیل ڕاکێشاوە وەک دەزانی، بەڵام زۆر لە چالاکوانانی ئۆپۆزسیۆن لەوە دەترسن کە ئەم شکەستە گەورانەی دەزگا ئەمنییەکانی ئێران هۆیەک بێت تا هەوڵبدەن لە دەرەوە تۆڵە لە ئۆپۆزسیۆن بکەنەوە، تا هەوڵبدەن وەک جەنابیشت ئاماژەت پێکرد لەو ڕێگایەوە ئەو شکەستە گەورانەی ناوخۆ قەرەبوو بکەنەوە کە ئابڕووچوونێکی گەورە بوون بۆ دەزگا با بڵێین ئەمنییەکانی ئێران. پێت وایە دەستبەسەرکردن و تۆمەتبارکردنی ئەندامەکانتان بەشێک بێت لەو پلانانەی ئێران بۆ ئەوەی کەمێک با بڵێین باری لەنگی مەعنەوی خۆی ڕاست بکاتەوە؟ بە دڵنیاییەوە، بە دڵنیاییەوە هاوڕام. من پێم وابێ دووسێ شتی تێدایە. ئەوەڵەن کۆماری ئیسلامی لە ماوەی ڕابردوودا زەرەباتی زۆر زۆر قورسی خواردووە لە دەزگا ئەمنییەکانی ڕۆژاوایی و دەرەوە و ئیسرائیل و ئەمانە. هەم خەڵکی لێ کوژراوە، هەم خەڵکی لێ ڕفێندراوە، هەم خەڵکی لێ ئینترڤیو کراوە لە ناوخۆی ئێران، هەم هێرش کراوەتە، هێرشی سایبری کراوەتە سەر ناوەندە ئەتۆمی و شتەکانی، هەم گەمارۆ دراوە. ئەو پرۆژەیەی ئەو دەستی پێکردووە کە پرۆژەیەکی زۆر زۆر نائاقڵانەیە، بە پێی ئامارەکانی کۆماری ئیسلامی لە چەند ساڵی ڕابردوودا 128 بەرابەری تێچووی ئەوەی بووە ئەگەر ئەوەندە مەوادە کە ئەو دروستی کردووە مەسەلەن لە بازاڕی ئازاد بیکڕێ ئەوەندە کەیکی زەردە ئەوەندە ئۆرانیۆمەم ئەوەندە میلە سوختیە ئەوەیە بۆیە ئەوە زۆر ڕوونە کە ئەو بە شوێن شتێکی سوڵحاویەوە نییە و بە شوێن چەکی ئەتۆمی و ئەم جۆرە شتانەوەیە کە دنیاش لە ڕێگاهای جۆراوجۆرەوە مانعی بووە بەڵام هەر کاتێک ئەم شکستانە دێنێ چە مزاکرەی کردووە لەگەڵ ڕژیمی بەعس دوای شەڕ و شەڕیان ڕاگرتووە، چ دواتر لە بزووتنەوەکانی ئێراندا، چ لە حەتاوەکونێ بزووتنەوەی 88 ی ئێراندا کە 2009 بوو بە نارەزایەتی بەم هەڵبژاردنانە، کوردستان یەکێک لە قۆچە قوربانیەکانی بوو. زەهری چاوێکی لە کوردستان هەمیشە گرتووە، نیشانی داوە کە دەزانێ کوردستان پتانسێڵێکی هەیە لە کاتی وادا زەرفیەتێکی هەیە، تەحەزوبیەت لە کوردستان زۆرترە. بەدیل لەوێ زۆرترە بۆیە تۆڵەکە لە کوردستان دەستێنێتەوە و دیواری لە کورد نزمتری کەمتر پێشک دێ. باشە کاک عەبدوڵا هندێک لە چالاکوانانی تۆڕە کۆمەڵایەتیەکان من سەرنجم دابووە سەر کۆمنتەکانیان ڕەخنە ئاراستەی کۆمەڵە دەکەن کە دەبوو زیاتر بەرپرسیار بێ لە ئاستی گیانی پێشمەرگەکانیا و پێیان وایە ناردنی پێشمەرگەکان بۆ ئێران هەڵە بووە وڵامی ئێوە بۆ ئەو ڕەخنانە چیە؟ ئێمە ئەو بەشێک لەو چالاکانە کە حتمما لە ڕووی دڵسۆزیەوەیە ئەم کارە دەکەن پێیان وا هەیە ئێمە یەک جارمان ئێمە چالاکی کردووە و ئەو جارەش سەرکەوتوو نەبوو نا ئاوا تەسویرێکی ئاوا دەدەن لە تۆڕە کۆمەڵایەتی ئێمە لە ساڵانێک لەوە پێشەوە لە چوار دەیە لەوە پێشەوە لێرە لە کوردستانی عێراقین. دەلیلی مانەوەمان لە کوردستانی عێراق و خۆێرش هەر دەرەوەی وڵاتە بۆ ئێمە بە جۆرێک لە جۆرەکان. بەڵام بۆ ئەوەیە کە ئێمە دانەبڕێین لە کوردستانی ڕۆژهەڵات، پەیوەندیمان بمێنێ لەگەڵ ڕێکخستنەکانمان، لەگەڵ خەڵکی خۆمان، کاریگەریمان ببێ، پێشمەرگەمان بۆ بێ، پەیوەندییەکی نزیکانەمان ببێ لەگەڵ بنەماڵەکانمان و لەگەڵ کەسەکانمان. دەنا ئەگەر ئەو جۆرەی ئەوان پێشنیار دەکەن ئێمە هەر لە ڕێگای دوورەوە باین، دەبووینە بۆنگایەکی ئیتلاعات پەراکەنی و لە دەرێ ڕا ڕادیۆیەکمان دادەنا و نەشریەک و چالاکیی تۆڕە کۆمەڵایەتییەکانمان دەکرد ئەو دەم هیچ پێویست نەبوو ئەو هەموو خەتەرە بە گیان بکڕین لە پەنا لووتی ئێران و دەمانتوانی لە سۆئێد یا لە نۆروێژ یا لە وڵاتێکی دیکە. دابنیشین. بەڵێ کاک عەبدوڵا، وەک دواین پرسیار ئەگەر بکرێ بە کورتی وەڵام بەنەوە، هەنگاوتان هیچ هەڵگرتووە یان هیوایەک هەیە بۆ ڕزگاربوونی ئەو پێشمەرگانە لە دەستی کۆماری ئیسلامی؟ ئێمە هەموو تواناکانی خۆمان وەگەڕ دەخەین لەو پەیوەندەدا. ئەوەندەی ڕوونکردنەوە بێ ڕوونکردنەوە دەدەین لە ڕێگای قانوونییەوە، لە ڕێگای دروستکردن و زانیاری گەیاندن بە کۆڕ و کۆمەڵە بەینەلملەلییەکان و هەموو ئەوانە. هیچ یەک لە توانایەکانی خۆمان ئێمە درێغ ناکەین بۆ ڕزگارکردنی ئەم چوار کەسە، بێ هیوا نین لە تەلاشەکانمان و هەموو کار و هەنگاوەکانی خۆمان هەڵدەگرین بۆ ئەوەی ئەوان سزای قورسیان بەسەردا نەسەپێ و لەو مەعاناتەی کە تووشی بوون ڕزگار ببن، چون لە حەقیقەتیشدا ئەوانەی دراوەتە پاڵیانەوە هیچ بێ بنەمایە و ناڕاستە و درۆیە، ئەوان تەنانەت بە چەکداریش نەگیراون، حەتتا ئەسلحەشیان پێ نەبووە، ئەوان کەسیان نەکوشتووە، ئەوان هیچ چالاکییەکیان ئەنجام نەداوە، شتێک نییە کە حەتاوەکو لە چوارچێوەی ئەو نیزامە سەقەتەی قەزایی کۆماری ئیسلامیشدا تاوانی قورس بیانگرێت. بەڵێ. سوپاسم بۆ ئامادەبوونتان. عەبدوڵا زەربار ئەندامی دەفتەر سیاسیی کۆمەڵەی شۆڕشگێری زەحمەتکێشانی کوردستانی ئێرانمان لەگەڵ بوو. زۆر سپاس بۆ ئێوەش. دەخیل دەڕۆینە لای کۆمەڵێک ڕاپۆرتی تایبەتی دەنگی ئەمریکا سەبارەت بە هەندێک لە پرسە جیهانییەکانیش. بەڵی ڕاپۆرتێک لەسەر نەخۆشیە مانکی پاکس یان سۆرکەی مەیمونانمان هەیە. بەڵێ. لە ویلایەتە ئێلینۆی نەخۆشیە مانکی پاکس خۆرتەک ڤەگرتیە و ڤایرۆسا نەخۆشی ژمارەکا زاڕۆکان ژی ڤەگرتنە ڕەنگە نەخۆشی لەسەر وان دیار بە هاتیە ڕاگەهاندن کو ژمارەکە مەزنە ڤەگران خوەر تێن هەڤجنس خوازن لێ نۆشدار دبێژن دبە ڤایرۆس هەر کەسی ڤەگرە. Berpirsên saxlemiyê lêkolînan dikin piştî ku kesekê genc li baxçeyekê zarokan li Illinois tûşî nexweşiya monkeypox an kusurkên meymînka bûy û dibî çend zarok jî tûş bibin. Ew mirovên tûşbûyîn pêdivî naker bihêne kerentînkirin û pişkinîn û helsengandin bo wan hatiye kirin. Roja Eyniyê CDC raportek belav kir ta nûke 99 sadê ji keysên monkeypox li Amerîka hatîne dîtin di nav zelaman de ye. 94 sadê ji egerê peywendiyên seksî digel zelamekî dî bûye. Lê doktor dibêjin renge her kes dibît bi vayrûsî nexweş bikevît. CDC dibêjît nêzîkbûnên fîzîkî dibît metirsiya herî mezin ya veguhastina nexweşiyê bît. Ta nûke pitirî 7500 halet li 48 wîlayetan li Amerîka hatîne dîtin. Ez dixwazim her yek bizanitin her kesek di metirsiya pêkeftina vayrûsê de ye. Berpirsên saxlemiyê dibêjin pitirî milyoneka vaksîna nûke li Amerîka hene û têne belavkirin, lê heta nûke têra hemî ewan kesan nakin yên ku dişên bidanin. CDC texmîn diket ku 1.7 milyon mirov di metirsiyê de ne. Li New York City ku navenda belavbûna vayrûsê ye, bingehên dersîdananên di bi dirêjiya heftiyê vekirî mînin. FDA lêkolînê diket ku vaksînan zêde bikin, ew jî bi rêya vekêşana pênc dozan ji her şîşeyekê vaksînê, bi awayekî ku silametî û karîgeriya vaksînê ji dest nedet. Ev e zor berbelav e di nûjdariyê de em fêrî tiştên nû li ser vaksîn û çareseriyan dibîn. Ev e ew e ewa rêveberiya xwarin û dermanan lê digerit. Yekem tişt piştrastkirina ku vaksîn bi karîgerî û selametî bimînit. Rêveberiya Biden dibêjît hemî bijar li ber dest in bo zêdekirina gehiştin bo vaksînan. Eger rêveberî vê yekê biket, ev e dê harîkar bît bo berhevkirina vaksînên zêdetir. Ji bo raporta Kirsten Salan, Hatîn Mayî, Dengê Amerîka. Belê befra min zanîn yanî rasta vekirin vê nexweşiyê monkeypox yan sorikên meymûnan yan gelek navî dî hene. ئێمە لای بە سۆرانی پێم وابێ پێی دەڵێن ئاوڵەی مەیموون. ئاوڵای مەیموون لە سەر پیستی خەلکێ دیار دبە هەلبەت گەلکی کێمە ژی یانی نە ژمارەوان نە گەلکێ مەزنە نە لە ئەمریکا و نە لە جیهندی جیهان ژی لێ گەلەک حکوومەت مژوولی هندێ نەکو وەکە ڕەوشەکە ئاوارتەیا تەندروستیە یان باری لەناکاوی ڕاگەیاندووە، هەروەها لە ئەمریکاش بە هەمان شێوە باری لەناکاو ڕاگەینراوە بۆ ئەم نەخۆشییە. و ڤەگرتنا وێ ژی دیارە نە گەلەکی گەلکی خرابە چونکو پتر ژ پەیوەندیا پیستی نەخۆشی دگەل کەسین دی ڕەنگە زوو زوو ڤەگرت ئەگەر نا ڤەگرتنا وێ ژی کەمە لێ ژ بەر کو نەخۆشی بخوا گەلکی خەتەرە لۆمان یانی گەلەک حکومەت هزرا هەندێ دیکن کو خەلکی خۆ بپارێزن یان ژی ڤاکسینا وێ ژی بەڵا بکن ڤاکسینا وێ دەرکەتیە لە گەلەک ولاتان بۆ نمونە لە باجەڕێ نیویۆرکێ هەیە لێ دبێژن کو تێراوان ڤاکسینن. بەرحاڵ ڤێ چەندێ بتین داویا بەرنامە. بەرنامە کورد کەنەکشن هەتا سبەی دگەینێک هەر شاد و بەختەوەر بن. هەر شاد بن. خودا حافیز.